بە 500 نایکڕی بە 1000. ماستێکی دەرەوە پەنیر وابێ. وەرە بۆ ئەو پەنیرە جوان بە 1000. برا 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 چاک بە چاک. دوانی 1000. دوانی بە 1000 دوان. کیلۆی بە 1000 کی. سای دوانەکە 5000. سای دوان بە 1000. ئەو سپێناخە جوانە دوانی بە 1000 دوان. زای چۆنە ئەگەر هاواری بۆ نەکەی نافرۆشی. ئەم شتەکە ئەرزان بێ، ئەگەر نەزانە ها بانگی بۆ نەکەی گومانی تیا نییە کەس نایەت. ئەگەر بانگیکەی بە شتەکە هەرزان بێ گومانی تیا نییە هەمیەتە پێش. بە حوکمەوەی ئەم شتێکی ڕۆژانەیە نامێنێتەوە. تەنزیلاتمان هەیە، تەنزیلات، تەنزیلاتمان هەیە، تەنزیلات. بڕی من تازەی دوکانەکەمان. بەڵێ. تازەی لەبەرەوەی خەڵک لێوە بزانێ بۆیە هاوارەکەم نا هاوار ناکەم. والله ئەگەر هاوارکەی باشتێکە خەڵک یەت، ئەگەر هاواری نەکەی ئەوە دانیشی هیچ کەس نایەت. جووتە پێڵاوی بارە بە 2000. وەڵای بە جدی هەر وەخۆیەتی، بەڵام ئێستا معاملی ڕۆژانەیە تەبعەن وەک شتێکیش ئەوانش هەر دێنەوە. ڕاستە. بەتر 90% بڵێ. ڕاستە. بۆ خۆی دێتەوە بێژگە هاواری نایە. کیلۆی بە 1000 کیوی. کیوی دابەسی کیوی. کیلۆی بە 1000 کیوی. وەڵای وەکو سەوتی خۆم نییە مات. سەوتی خۆم زیاتر ڕایەکێشێ. ئانی ئەگەر خۆت هاوار ئارە نەکە بکەی باشترە. تەنانەت کرێی دوکانەکەش دەرنایەن. تەنانەت کرێی خۆشمان مایەکاری شتەکانیش دەرنایەن. وەڵای فەرقی هەیە تەبعەن، بەڵام ئەگەر بێت و خۆم هاوار بکەم ئەوە زیاتر ئەفرۆشێت، زیاتر مشتەریەکە زیاتر ڕووەکاتەوە. و دوایەوەش ئەو سەوتەکەی هێندە ناخۆشە کە بەعزە مشتەریەک ئیزعاج. بیرۆکەی ئەو کەسە خۆیەتی. ڕاستە. هەیە پێی باشە وابێ، هەیە بە هاوارکردن بەی من خۆم پێ بڕوام پێی نییە. عەرزی شتەکە گرنگترە. هەیە تەنها شت لای منە کڕێ، بەس هەیە جیاوازە گوێ نایەتێ. مەسەلەن ئەچێ لەوێی کڕێ، مەسەلەن ئەیەوێ شتەکە بە کواڵیتیەکی تر بکڕێ یا بە نرخێکی تر بیکڕێ، ئەو کاتە ئەچێ مەسەلەن بۆ دوکانێکی تر یان بۆ شوێنێکی. ئەم برادەرەی کە بینیمان ڕایەکی جیاوازی هەبوو لەوەی کە لە کاتی هاوارکردن مشتری ڕاکێشن، بڕوای وایە تەنها پیشاندانی شتەکان و چۆنێتی مامەڵەکردن لەگەڵ مشتەرەکاندا کافیە بۆی کە چەندێک فرۆشیان نا. وەرە بانگەوانە سەر نەبرن وەرە. کەوێت سەر شخصەکە خۆی، ئەگەر قەناعەتی پێ بێ بۆ هاوارکردنە بزانێ مشتری باشتر هەیە یان یەتی، و من خۆم عەقڵم چی بگرێ وا کەم. من هاوار ناکەم، شتەکە جوان بێ ڕووە، تەماشایەکە نەزانن زانن کە جوانە. ئەمە لەبەنی وەرە وێ باکی واقم وەدی. قوربان ماستێکی دەرەوە پەنیر وابێ. 1500 بە ڕوبعێ، 1.5 بە ڕوبعێ. یە کە تازە بڵاو بێتەوە دەیخەینە سەری و دەنگی بەرزەکەنەوە. دەنگی بەرزەکەینەوە هەندێ واش نا خەڵکی بێ ئیزعاجکەین تا حەدێ بڵێین. ئەی ئەگەر مەسەلەن سوتفەی کردبێ کارەبا نەبوو بێ یان ڕۆژێکەوە ئەو سیدێتان بەکار نێنابێ، تەسیری هەبوو لەسەر خەڵک کەمتر بێ وەلاتان یان زیاتر؟ تەبعەن تەسیری هەیە. بەڵام ئەوە شیدێ کە تازە دەرچوو تۆ نەخەیتە سەر تەلەڤیزیۆنەکە کەسەکە ڕووتێ ناکات. هاوار نەکەی وەک ئەوە شتێ وایە شتەکەی مال کرد بێ، ڕزقەکەی مال کرد بێ، مشتەریش نایە بەلای. بە 500 نایکڕی بە 1000. دەی دەی برا دەی پارەمان بەنێ دەی. هەنار زۆر دەرەچێکە بەخێر بێەوە. چواری بە 1000، چواری بە 1000، 400. هەنارەکە چاوی ڕەشە چاو. چواری بە 1000. هەنارەکەی زۆر دەرەچێکە. کە قەڵباڵغی پێیانە هاواری نایە ئەو کاتە. هەر بەس کە بازار نەبی مەجبوری هاواری بۆ بکەیت. وەڵای خۆی ئێستا من خۆم شتەکانم هەڕازیە، کە شتەکان بە هەرزانە فرۆشم، شتەکانم لە خەڵک هەزانترە فرۆشم کە مەجبورم هاواری بۆ بکەم. زۆر دەرەچێکە هەناری هەڵەبجە کاکە. وەرە ئەمڕۆ بە قەدی چێ بێ کاکە. خۆمان هاوارکەین ئەویان جایە، بەس ئێستا کە ئەوەمان داناوە فەرقێکی تری هەیە، ئاسانترە تقریبا بۆ خۆشمان و بۆ خەڵکیش. خەڵک زیاتریە کەمتر؟ بە تەئکید یعنی فەرقی کردووە، خەڵک زیاتریەت. بەوەیان. بەوەیان. بە دەنگی خۆتان؟ وەڵای بە دەنگی خۆمان لەوە چێت هەتا مشتری وایە پێی ئیزعاجە. ئێمە لەگەڵ دەرەوەیە فەرقی هەیە، لەگەڵ دوکاندارەکانی دەرەوەیە فەرقی هەیە. بە تەئکید ئەگەر من لێرە ئەو عەزیە بم بە 15000، هەر عەینە شت دراوسێی خۆم هەیە. لەوە چێ بیا بە 20,000 ئەگەر ئەو هاوارەش نەبێت ینی لەوە ناچێت خەڵک بێتە خوارەوانی و بازاڕەکەش دیارە ینی ئەگەر شتەکە هەرزان نەبێت خەڵک ئاوا سەری ناکاتە سەر شتەکان. ڕیکلامە بۆ هەرزانکردنی شتەکان. بە تەئکید وایە. 2002 2002. نرخەی کەوان داوایان کرد لە دەرەوە لە ژوورەوە وەڵایی بەدەنگێنەوە بە سوتفە خەڵکەکە هاتە ژوورەوە. قەرەباڵخێکە و بینی. بەڵێ قەرەباڵخەکە. باشە زۆر سپاس کاکە کێشە. کاکە و کاتەوە باش. باشی گیان ئەبینین لە دەرەوە بەڕێزتان مکەبەرێکتان دانا و ڕێکلام بۆ شتەکانتان ئەکەن. وایە ڕاستە. دەزانی چۆنە هەموو بازاڕ وایە ئێمە لەبەر شتەکانی ئێمە بە عام زۆربەی خۆمان مشتەری تایبەتمان هەیە. بەڵێ. ئینجا شتەکانی ئێمە بە عام بڵێن زۆربەی جوملەکان 14,000 کەوتووە ئێستا بۆ دیمانەی ئێمەی بە 5,000 4,000 و نیو کەوتووە لەسەرمان. دەزانی شوێنەکەی ئێمە گەورەیە چونکم تازەش دامان ئەگەر شتێکی وانە بە کەس نازانێت کە ئێرە هەیە شتێکی وایە. یانی ئەوە بەکارێن بۆی کە مشتەری کە خەڵک بزانێت. کاریگەری هەیە لەسەر خەڵک وەکوو بزانن. تەبعەن زۆر دەوری هەیە ئەرە وەڵا. ئەگەر لەناو بازاڕەکە بێ ئەوە خۆی شتێکی شارستانی نییە بەڕاستی. شتی شارستانی ئەوەی تۆ بتوانی بە شێوەیەکی جوان لە ڕێگەی تەلەڤزیۆنەکانەوە کەناڵەکانەوە تۆ بتوانی بە شێوەی جوان ڕکلامی بۆ بکەیت بەس ئێمە بە گشتی وا ڕاهاتوین هەر لە کۆنە وایان ڕاهێناوین مەسەلەن کە بە هاوار سەرنجی ئێمە ڕاکیشن. وەرە بە 1500 دینار وەرە عەزی خەمیس بۆ دیسرا. ئێرە دابەزیوە. وەکو بازاڕ هیچ شتێک بڵێن ئێستا تەسیر لەسەر یەک ناکات ئەوان پێیان ئەڵێن هەڕاجی بابەتەکانیان هەرزانە لە بینی 1000 دینار تا 5000 شتێکی بابەتیان هەیە و یعنی کە ڕۆژانە خەڵک پێویستی پێێتی وابزانم هیچ کاریگەریکشی لەسەر ئێمە نییە، بگرە بازاڕ ئێمەی باشتریش کردووە. بێگومان خەڵک زیاتر یەتە ئێرە، چونکە لێرە موجتەمەعی ئێمە زیاتر خەڵکی مۆزەفین و چینی کرێکارە، ئەوانیش زیاتر یانی پارەکانیان مەحدودە مانگانە، بەڕاستی ئەوانیش ناتوانن وەکو بەعزێ شتی پۆشاکی گران بچنە ئۆرزی و بەعزێ بابەتی شوێنەکانی تر. مەبەستم ئەوە نیە یانی شتی گران بەس ئەم شتە هەڕاجیە زۆر زۆر بۆ مجتەمەعی ئێمە ئێستا زۆر باشە. دەی دەی کاکە دەی. لە بازار بە پێنسە نایکڕی بە هەزار. دەی برا دەی پارەمان بەنە دەی. دەی ئەمە خاڵە چۆمانە دەی برا. چۆمانی برا. بڵێن هەیانە ئەسوڕێتەوە ئەم ئیشەکەن ڕۆژانەی خۆیان پیاکەن خوانێ بڕێ ئەگەر بەلەدێش یەعنی بەلەدێش بیەڵێت سەعات سێ دایبنێ چاک وەڵای بێ هاوار کەین هاوار نەکەن ئەمە هەڕاجە لە دوکانێکی بە هەزارە ئێمە هاوارەکەین دوانی بە هەزار خەڵکەکە باشتر ئەیکڕێ. وەڵای ئەزانی چیە خەڵک ئێستا زۆر کەس نایبینێ بەس هاوارەکە باشترە تۆ هاوارەکە هەمیە ڕاست کەی هەزاری دوهەزاری دوکانەکە ترۆ باشترە. وەڵا تەبعەن ئەوەی کە ڕیکلامی بۆ ئەکا زیاتر ئەی وانیە؟ ئەی وایە زیاتر سەرنج ڕاکێشە نزیکە بیتەوەی کە شتەکان جوانە بەس ئیتر ئەوە بڵێ ڕیکلامی بۆ کراوە بڵێ ئەمە هەموو شتەکان بەو نەیە ئەوە جیاوازترە ئەونە خۆت هیلاک ناکەی ئەوە بە چەند ئەوە بە چەند. لەزگە هەیە؟ لەزگە نە وەڵا خوشکم. برا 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 چاک بە چاک دوانی ئەستا دوانی بە دینارە فسکیتی گونجی بە سەر. دوانی بە هەزار دوان ئێستا دوان بە هەزار. بۆ شەرتەکە کاکە بۆ شەرتەکە. هەراجە کاکە هەراجە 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 وەرە گیاکە هەزار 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 2000 هەراجە مەهراجە وەرە گیانە گەراجە وەرە بەڵێ بەقوربان. هاوار نەکەم بازاڕمان نییە. ئەی دەڵێن زۆر زۆر نووساوە. وەڵایی درەوە ساردە و ئەگەر هاواریش نەکەی بۆ شت ئەبێ هەر شتەکەمان وایە ئەبێ هاواری بۆ کردن دەنگیشمان ئەنووسێ لەگەڵیا. بۆچی خەڵک نایبینێ ئەو شتی کە بەدەست. شتەکە ئەیبینێ وەکوو بینین بەس هاوارەکەی جیاوازترە لەبەرئەوەی خەڵک زیاتر ڕوو تێ ئەکات ئەو شتە. وەکو ئەکەوێتە بەرچاوی خەڵک بەس کە لوادانەی وانیە وەکو ئەوەی کە هاوارەکەی بۆ بکەی. تۆ شتێکەین بە ئازاد نا هاوارەکەین بە ئازادی نا بە ئازادی نا ئیتر خەڵک ئەیکڕێ تەقریبەن خەڵک باشتر ئەیکڕێ. ئێسە منافەسەی هاوارە و سعر هەرزانیە. منافەسی هاوار کردنە؟ بەڵێ ئینجا لەگەڵ ئەوەشا ئەبێ هاوار کەی هاواری بۆ بکەی جوانی کەی ئەوسا بازاڕت دەبێ. ئەیبینێ بەڵام فەرقەکە شتی هەرزان هاواری بۆ کەی ئەفرۆشێ. بۆ پۆشاکی ئافرەتان و منداڵان، کامالیات و جوانکاری ماڵان، قوماش و جانتا و پێڵاو، بابەتی ڕۆژانە بە نرخێکی هەرزان. جووتێ قوتی تورکی بە سێ ساتەی پێمەیە کاکە. شتەکەی ئێمە هەڕاجە، شتی هەڕاجیش ئەبێ هاواری بۆ بکەیت. هاوار نەکەن کەس نایکڕێ. گەر هاوار نەکەی هەر وەکو شتێک وەکو بتێ بە دیاریەوە وەستی خەڵک نایە بەلاتە وەکو شتەکەت بۆ فرۆشتن دانەندرابێت. دەرەپیا 250 وەرە خاڵە چوار بە هەزارە وەرە. هاواری هەر بۆ بکەین ئێمە ئەوە هاوارەکا من هاوارەکەم ئەوە هاوارەکا لالە هاوارەکا پرتەقاڵ هاوارەکا. تۆش ئەبێ هاوارەکەی. ئەبێ منیش هاوارەکەم تەرەپیات بە 250. سایە بە حکومەتەکەمانەوە ئەمە کاسبیەکەمانە. با ئەبێ هاوارەکەی بۆ بکەی ئەگەر هاوار نەکەی نابێ. کە ڕیکلامی بۆ کا زیاتر ئەی وانیە. خەڵکەکە باشتر ئەیکڕێ. شتە هەڕاجیە زۆر زۆر بۆ مجتەمەعی ئێمە ئێستا زۆر باشە. کە بە هاوار سەرنجی ئێمە ڕاکیشم. تەبعەن زۆر دەوری ئەرەوەڵا. ئەگەر ئەو هاوارەش نەبێت یانی لەوە ناچێت خەڵک بێتە خوارەوانێ. لە خەڵک هەزانتر ئەفرۆشم کە مەجبورم هاواری بۆ بکەم. هاوار نەکەی وەک ئەوە شتێ وایە شتەکەو ئیهمال کردبێ ڕزقەکەو ئیهمال کردبێ مشتەریش نایە بەلات. بەڵام ئەوەشی دیە کە تازە دەرچوو تۆ نەیخەیتە سەر تەلەفزیۆنەکە کەسەکە ڕوو تێ ناکات. من خۆم عەقڵم چی بگرێ وا کڕم. وەڵای وەکو سەوتی خۆم نیە نا سەوتی خۆم زیاتر ڕایەکێشم.